Yerine de korona başta kalır. Ne var? Ah. البته زن کوش دارن و خلق کبته جغرافی و اکا و کبلای پانتایا چی باشی در جیر کرده و خلق چی زور لیره و کبلای و کبتابی تیدا اخوینیتن دکریتن یعنی او پروژه ببی تهندر اک ببلا کرنو او کلتوری جنگ پارزی و پارزگاری کردن لدارو ل کبلای سوزای کردستان خالی نبیتن دوش افا نبیتن دیگه او پروژه ما را گیان کبریتی لا چنده دو سوز کردن لزان کوی سفران البته ام پروژه لبروی سالانه زیاتر لا چند هزار دارک دچینه بوی پروژه کپل ده هایتو ناوچکانی تری شارو کردستانیش دگری تو پروژه که پروژه چی الزامی دوید لسر قطابی زیبه زیده کری اما شرس استکانی قطابی قونا بکالوریوس و ماستر و دکتورا دگری تو ئەم خەڵمەتانە بۆی ئەنجامدن بۆی ئەوی باڵانسی خوێن لە نەخۆشخانەکانی خۆمان کەم نەبێت. ئاماز لەو ڕێکخراوەش ئەوەیە بۆ ئەوەی دوای وەلگرتنی ئەم خوێنانە خوێن بدنە بە نەخۆشانی تالاسیمە و هەر حالەتێکی نەخوازا و کە ڕوودەدات. ئەو هەڵمەتانش پێویستە لە سنووی دەفەرەکەمان بکرێتن داوا لە خەلکیژەکەم بەرجاری لەو هەڵمەتە بکەن چونکە بەرجاریکردن لەو هەڵمەتە پاراستنی خوێنی کەسێکی ترە بۆ خوێن بدەین بۆ کەسێکی تر ژیانی پارێزراو دەبێت. وەرشەی کە ئەمە یکەین لێرە سوودێکی باشی هەیە بۆیان و زۆر استفادەیان کردووە بۆیە زیاتر ئێمە بەردەوامی نامانەوێت هیچ ناوبڕێکی تێبخین چی لە بۆنە و چی لە یادەکانە ئێمە هەمیشە بەردەوامین مەگەر ئەندامێک وکو خۆی هەر ڕۆژێک ئیلتیزامێکی ئایلەیە یا کەسێتی خۆی بێنەی ناوکو گرروپ ئێمە هەموو ڕۆژێ بەردەوامین و لەمانی ڕەمەزانیشا بەردەوامینەوەی سا کاتێکەکەمان تقریب بەمە دوانزەی شەوە چیە ئێمە وەکو ئەندامانی گرروپ بەردەوامین بۆی زیاتر استفادە بکەین. من بۆ خۆم یەکێکم لەوانی کە لە سەرەتای گرروپەوە لەگەڵیانم زۆر سوودم دەبینی و زۆر زۆر هەم لە ڕووی جەستەیەوە لە ڕووی دەرونیەوە پێش خۆمەزان با بڵین ڕایێنانە کامەتەوینەکانمان بەڕۆژ بووە عادەتەن لە چوارەوە بۆ شەش زۆرجار گۆڕا چوارنی بۆ شەشنی و سەبە بۆنی ڕەمەزانەوە تەوینەکانمان خستۆتە شەوە. دابەزا چەندە توانی سەیری پێشەوە